اولو ماندوبونی لاینه دنگ دزراوکان دوی نزیکی منجیک بسر هلبژارنه پرلا ساختەکارێکی روژی 12 ئایار برهمیه بو. هولکان با راستکردنوی پروسی سیاسی لعراق و حریمی کردستان به انجام گشت. ایواره ی روژی چارشمه جوانی نیندران عراق پروژه اسی همواری سیمی اسی جماره 45 2013 هلبژارنی پسند کرد. بوش او ساختەکاری لحلبژارنی انجومن نیندران ده انجام دره بولن ساختەکارەکان ناچید سره. با پی پروژه اسکه لصدا صدی دنگکن بدس اشمار کرین و بارکودی سرکارتی دنگدن و پنجمورکه براورده کرین. هروها پرلمان کارکانی انجومنی کمسیارانی هلبژارنەکانی راگرتو بریاری دا نو دادور لبری کمسیاران کارکان بریو برن. جگلوش لبری برپرسی یکمی کمسیون لپارزگاکن دا دادور کارکان بریو با. هر بپی پروژکه اندامی دنگدانی تایبتو دروی ولاتو دنگدانی مرجدار و آورکن حل دواشن ریتوا. فراکسیونەکانی گۆڕان و کۆمەڵەوە یەکگرتوو کە لە دوای 12 ئایارەوە و تیمێک لە بەغدا کارەکەن خۆشحاڵن بە پەسەندکردنی پرۆژەکە و پیرۆزبایی لە دەنگدەرانەکەن. سەرڕای ئەوەی کە هەوڵێکی زۆر هەبوو بۆ ئەوەی هەوڵەکانی ئێمە سەرکەوتوونە بن جەسادی پەرلەمان سەرکەوتوونە بێ هەوڵەکانمان لە ڕێگەی یاسا و دادگاوە و لە ڕێگەی پەیوەندی بەلایەنە سیاسەکان و هەوڵە دیبلۆماسیەکانمان سەرکەوتوونە بێ بەڵام توانیمان سەرکەوتنی گەورە بەدەست بێنین و سوپاس بۆ خوا ئومێدمان لەسەر ئەم فەرزی یەدەوی هەڵچنیوە بۆ دەرخستنی ڕاستەقینەی دەنگەکان و حجمی هەر لایەنێک ئەو کاتەش ئێمە پیرۆزبایی لە هەر لایەنێکین کە توانی بێتی دەنگی ڕاستەقینەی خەڵك بەدەست بێنێ پەرلەمان لە وادەی یاسایی خۆیان ئەم یاسایی هەموار کردووەتەوە کە تاوەکو 36 پەرلەمانی عێراق تەواوی دەسڵاتە یاساییەکانی خۆی هەیە و بە تەنها بە یاساش ئەتوانرێ وڵات بەرێ بڕێوە و یاسا سەروەری ئەتوانێ ئەم مافە بژێڕێتەوە بۆ خەڵک و هەر کەسێک دەنگ دزی و ساختەکاری نەکردبێ پێویست ناکا سەغڵەت بێ بە هەژمارکردنەوەی دەستی دەنگەکان بەڵکو ئەبێ دیفاعی لێ بکا مادەم ئەوەی ئەڵێ پاکە لە خۆی بێ باکە ئەوەشی کە لە خۆی بەشکە دیارە پەنێکی یاوە ئەوێ دەرنەکەوێت پرۆژە یاسایە هیوا و ئومێد دەگێڕێتەوە بۆ تێکڕایی پارێزگاکانی عێراق لە ناوی شیاندا هەرێمی کوردستان و ئومێدێکیش دەداتەوە بە دەنگدەران دەنگدەرەکان بە تەکید بۆ هەڵبژاردنەکانی داهاتوو ئومێدیان دەبێت کە بەشداری دەنگدان بکەن کاتێککە بزانێ دەنگ بەچێ دەدا دەنگ بۆ فلان کەس بچێت لە دوای ساختەکارەکانی هەڵبژاردنی 12 ئایارەوە پرۆسەی دیموکراسی لە عێراق و هەرێمی کوردستان ڕووبەڕووی ئاستەنگ و مەترسی گەورە بۆتەوە کە خۆی دەبینێتەوە لە ساختەکردن و دزینی دەنگی دەنگدەران بەوەش متمانە بە پرۆسەی هەڵبژاردن نامێنێ سەرکەوتنی ئەم هەوڵە پەرلەمانی دەکرێت وەک هەنگاوێک بۆ ڕاستکردنەوەی پرۆسی سیاسی و بە دوورگرتنی هەڵبژاردنەکانی داهاتوو لە ساختەکاری سەیر بکرێت.